لە ناچاریان لە بێ غازیان دەبێ ئیشەکانمان هەموو بە دار و ئاگری بێ. زۆرینە ئێستا ئەو دارەوەتە دەبینی سەماوەر و بڕۆ و ئاگردان و هەر وەک قەدیم بە هەموو ژنەشیش ناکرێ کاک بە زەحمەتە تۆزەک. نەبوونی و گرانی غاز و تەنانەت بە زەحمەت دەستکەوتنی وای کردووە هاوڵاتیان بگەڕێنەوە سەر تەنووری دار و ئەو ڕابردووەی کە پێشتر نانیان لە ڕێگەی تەنوورەوە دەکرد بە دار و بە بەردەوام ئەمە هەبوو پێش نەبوونی غاز. لێرە لە گوندی تیمارۆکم لە دەشتی کۆیە وەک دەبینین ئەم خێزانە بە تەنور نان دروست دەکەن. مامی من سڵاوت لێبێ. پێم بڵێن لە کێوە ئاوا دەستان کردوتەوە بە دروستکردنی نان لە ڕێگەی تەنورەوە؟ وەڵا هەر لەوەتی ماڵم لەدەستە لە 2002 وانەوە هەر تەندورمان هەبووە، بەس بە تایبەتی لەوەتی غاز و ئەو قەیرانە بەسەدا هات هەتاوە گەڕاوتنەوە سەری، دەست ناکە، زۆر بە زەحمەتە. یعنی ئەگەر غاز هەبووایە بە بەردەوام ئەمە نەبوو؟ نەخێر، ستا شیر هەر بەدار دەکورێن، داریش نەماوە لە بۆ وشکە ساڵی بۆ شێوەی لە چیاش هەر مەمنوع دار تەر ببڕی، گەڕاوەتینەوە بۆ چەرخە قەدیمەکەی. ینی خواردنتان ئێستا ڕۆژانە لە ڕێگەی؟ زۆرینە لەسە ئەو دارەوەتە دەبینی سەماوەر و بڕۆ و ئاگردان و هەر وەک قەدیم بە هەموو ژنەشیش ناکرێ کاک بە زەحمەتە تۆزەک. لەشتان ساغ بێ. دایە گیان، تۆ پێم بڵێ لە ڕابردوودا پێشەوەی ئەم قەیرانە بێ ئێوە زیاتر کارەکانتان لە ڕێگەی غازەوە بووە، ئێستا چۆن ئەمە گونجاندوتانە؟ وەڵا لە ناچاریان لە بێ غازیان دەبێ ئیشەکانمان هەموو بە دار و ئاگری بێ. زەحمەت نییە بۆ ئێوە؟ بەرێ وەڵا زۆر زەحمەتە. چۆن زەحمەت نییە؟ کاتت زۆر لێ دەگرێ، کاتی زۆر دەبێت، دەبێت لە دیاری بێت تا ئەو شتە دەکورێ. وەک غازی نییە برێ کزی دەکەی بەجێی دێلی، هەتا ئەو شتە تەواو دەکورێ دەبێت و لە دیاری بی ئاگری خۆشکەی بەبەری دێ. ڕەنگە تۆ خانمێک بی لە ڕابردوودا کە سوکارت ئەمەیان کردبێ بۆ تۆ ئاسانتر بێ لە چاو. بەڵێ، من شارەزام. ئەرێ وەڵا ئێستا بەو جیلەی ئێستا ناکرێ. من ڕابردوو داک و نەنک و ئەوانەم هەر ئیشیان بەوانە کردووە. ئێستا ڕۆژانە تۆ ئەمە دروست دەکەی، نان بە دار دروست دەکەی؟ بەڵێ، کولێرەی بە نانیشتی هەر پێ دەکەین، کولێرەی پێ دەکەین. ئیشەکانی کەشمان هەموو وا بۆتە دار، غاز نەماوە. دەشتان ساغ بێ و سەلامەت بن. بەڵێ، ئەمە قسەی ئەم خێزانەیە لە گوندێکی دەشتی کۆیە، وەک ئەوان باس دەکەن غاز بە جۆرە کەم بۆتەوە بە زەحمەت دەست دەکەوێت یاخود بە نرخێکی زۆر گران دەست دەکەوە و ئەوان ئاماژەیان بۆ دەکا ئێستا گەڕاونەتەوە سەر تەنووری دار و ڕۆژانە هەموو پێداویستیەکانیان بۆ دروستکردنی خواردن و ئەم زۆرەشتانە لە ڕێگەی دار و تەنورەوە ئەنجام دەدەن.